پروژینو یاسای هەڵبژاردن لە عێراق کە سەرۆکایەتی کۆمان ڕادەستی ئەنجومەنی وەزیرانی کردووە. سیستەمی هەڵبژاردن بە تەواوی لە عێراقدا دەگۆڕێت و کورسیەکانی پەرلەمانیش بە شێوەیەکی تر بەسەر لیست و کاندیدە براوەکاندا دابەش دەکرێن. بەپێی ناوەڕۆکی پرۆژەکە کە لەسەر چاوەیەکەوە دەست ناسکور کەوتووە، ڕۆڵی لیستی حیزب بە تەواوی لە پرۆژەکەدا کەم کراوەتەوە و زیاتر پشت بە لیستی تاکە کەسی و دەنگی کاندیدەکان دەبەسرێت. بەپێی پرۆژەکە بۆ ئەوەی دادپەروەری بێتەکایەوە پشت بە دەنگی کاندیدەکان دەبەسرێت بۆ دابەشکردنی کورسیەکانی پەرلەمان. بە جۆرێک دەنگی هیچ کاندیدێک بۆ کاندیدەکەی دیکە ناڕوات. بۆ نمونە، ئەگەر پارێزگایەک خاوەنی 10 کورسی بێت، ئەو 10 کاندیدە زۆرترین دەنگیان هێناوە کورسیەکان دەبن. بەو گۆڕانکاریەش کۆتایی بەوە دێت کە کاندیدێک پاش بەدەستهێنانی دەنگێکی زۆر خۆی و چەند کاندیدێکی دیکەشی دەبردە پەرلەمان کە دەنگی کەمیان بەدەستهێنا بوو. هاوکات، تەمەنی خۆ کاندید کردن بۆ پەرلەمانی عێراقیش بۆ 25 ساڵ کەم دەکرێتەوە. بەپێی گۆڕانکارێکی دیکە، چیتر کار بە سیستمی ساندلیگۆ ناکرێت بۆ دابەشکردنی کورسەکان بەسەر لیستە براوەکاندا، بەڵکو تەنها دەنگی کاندیدەکان یەکلای کەرەوە دەبێت بۆ بەدەستهێنانی کورسیەکان بەپێی زۆری ژمارەی دەنگەکانیان. هەروەها لە پرۆژەکەدا کورسیەکانی پێکهاتەکان و کۆتایی ژنان پارێزگاریان لێکراوە. لەبارەی پرۆژەکەوە، هاوژین عومەر راوێشکاری سەرۆک کۆماری عێراق کە ڕاست پێراوە بۆ کارکردن لەگەڵ گۆڕانکارەکانی یاسای هەڵبژاردن بە ناسکردی ڕاگەیاند، دوایین ڕەشنووسی پرۆژەکە ڕەوانەی ئەنجومەنی وەزیران کراوە بۆ ئەوەی تێبینی خۆیان لەسەر دەربڕن. وتیشی پرۆژەکە بۆ ئەوەیە عێراق لە هەندێک گەندەڵی بواری هەڵبژاردن و کەموکورتی دوور بخاتەوە، کۆمیسیۆن و یاسایەکی تازەش دروست دەبێت. بەپێی پرۆژەکە، بەڕێژەی لە 130 کورسیەکانی پەرلەمانی عێراق کەم دەکرێنەوە. بەو پێش پەرلەمانی عێراق کە لە 329 کورسی پێکدێت بۆ 213 کورسی کەم دەبێتەوە. هاوژین عومەر جەختیشی کردەوە ئەو پرۆژەیە لە بەرەنجامی ماوەیەکی زۆر لە ڕاوێژ و گفتوگۆ لە نێوان شارەزایانی هەڵبژاردن هاتووەتە کایەوە. بە ئامانجی ئەوە نەنووسراوە کە کێ سوودمەندە و زیانمەند دەبێت، بەڵکو بۆ ئەوە نووسراوە کە چاکسازی لە پرۆسەکە و پارێزگاری کردن لە شەفافیەت و نەزاهەتی هەڵبژاردندا بکرێت. پێش ناردنی پرۆژەکە بۆ حکومەت، سەرۆکایەتی کۆمار لەبارەی پرۆژەکەوە ڕاوێژی لەگەڵ فراکسیۆنەکانی پەرلەمان کردووە بۆ ئەوەی لە کاتی ناردنیدا بۆ پەرلەمان کێشەی بۆ دروست نەبێت. هاوژین عومەر هیوای خواست فراکسیۆنەکان لە گۆشەنیگای حیزبیەوە لە پرۆژەکە نەڕوانن، بەڵکو بەدیدێکی گشتیەوە سەیری بکەن تا متمانە بۆ دەنگدەر بگەڕێتەوە. تەمت الموافق على مرشح.